زمانی کوردی. باشە. ئینگلیزیش جای پیتەکان فێر بووم. پیتەکان. بەڵێ. ئێستا زانی ناوی خۆ بنووسی؟ بەڵێ. ئەمەنە باشن یەعنی تر نازانم چۆن وەسفیان بکەم یەعنی بڕوا وێ نییە لە خۆم زیاتر ئیهتیمامی پێن هەر ئەوە بەسە کە فێری خوێندن و نووسینی وا نووسینیشی ئەکەن. ئەمەوێ سوپاسی ئێوە و کەناڵی 964 بکەم چونکە بوونە هۆی ئەوەی کە ئێمە شەنگیان بناسین. وەزیری پەروەردە بڕیاری یاوە کە تۆ بگەڕێیتەوە بەر خوێندن. چی بە وەزیر ئەڵێیت دەرەوە؟ بەڕاستی زۆر زۆر سوپاسی ئەکەم. سوپاسی ئەکەی؟ بەڵێ. حەزت لە چ وانەیەکە بیخوێنی؟ ئینگلیزی. ئینگلیزی؟ بەڵێ. ئەی کوردی؟ کوردیشم زۆر حەز لێیە. لە سەرەتای ئەمساڵدا سەردانی نەخۆشخانەی هیوامان کرد، لەوێ چاومان بە شەن کەوت. شەن باسی لەوە کرد کە بەهۆی نەخۆشییەوە نەیتوانیوە بخوێنێت، بۆیە ڕاستەوخۆ قوتابخانەی جونیەری ناحکومی هاتنە سەر هێڵ و وتیان ئێمە لەسەر تێچووی خۆمان خولی بۆ کەینەوە تاکو فێری خوێندن و نووسین ببێت. ئێستا شەن لێرەیە ئەخوێنێ ئەنووسێ. شەن گیان ئەگەر فەرمیتە ئێرە چۆنی؟ باش. ئەحواڵت؟ زۆر باش. ئێستا ئەخوێنیت؟ بەڵێ. فێری هیچ بووی؟ بەڵێ. فێری چی بوویت؟ زمانی کوردی. باشە. ئینگلیزیش جای پیتەکان فێر بووم. پیتەکان. بەڵێ. ئێستا زانی ناوی خۆ بنووسی؟ بەڵێ. ئەی بۆ خوێندنەوە چۆنی؟ باش. ئەتوانی شت بخوێنیتەوە؟ شت تۆزێ بەڵێ ئەزانم بخوێنمەوە. ئەزانی بخوێنیتەوە؟ بەڵێ. ئەوان لێرە چی و چیان فێر کردی؟ حەرفی کوردی، حەرفی ئینگلیزی ئەوانەیان فێرکردم مامۆستا لە نێو مامۆستا ترێ دەستیان خۆش بێ ئەوان فێریان کردم. بۆ نمونە کاتێکە بەسەر شەقامەکانە ڕۆی تابلۆی دوکان و شتەکان نەبینی توانێ وانە بخوێنیتەوە؟ جار ئەوانە نا. ئەوانە نا جارێ. بەڵێ. ئەمساڵ ئەچیتە بۆ قوتابخانە یا چی؟ وابزانم ئەچمە قوتابخانە ئەگەر بچمە قوتابخانە هەر حەزەکەم لە جونیەر وەرگیرم چونکە مامۆستاکانم زۆر باشن لەگەڵما نەک مامۆستا ترە مامۆستا لە نییە ئەوانەی تریش زۆر باشن لەگەڵما زۆر حەزەکەم لە قوتابخانەی جونیەر وەرگیرم. زۆر باشە من بچمە لای دایکێ دۆخی چۆن ئێستا لە چاو پێشترا کە ئێستا هاتۆتەوە ناو مناڵان و ئەخوێنێت؟ وەڵا سوپاس بۆ خوا زۆر باشە کاک دیلان. یەعنی لە چاو جارانە زۆر زۆر باشە و فەرقیشی کردووە سە بۆ نمونە شتەکان ئەزانێ پیتەکان ئەزانێ ئەیان ناسێتەوە ئینگلیزی کوردی تا ئەو ڕۆژەش خۆی بە موبایلەکەی من نامەی ئەنووسی ئەوانە باشە نامە نووسین بەڵێ تر بە حەرفەکان پێمەوە ئەوەش ئەوەی تر بەین ئەینووسی باش و شکر زۆر باشە زۆر زۆر دڵخۆشە کە لێرەیە. چۆن ئەو هەوڵی ئەمان هەڵەسەنگێنی؟ وەڵایی وەسف ناکرێ ئەمەنە باشن یەعنی تر نازانم چۆن وەسفیان بکەم یەعنی بڕوا وێ نییە لە خۆم زیاتر ئیهتیمامی پێن هەر ئەوە بەسە کە فێری خوێندن و نووسینی وا نووسینیشی ئەکەن ئەوە بەسە بۆ من. لە ماوەی ڕابردووە کاتێک کە شەن دەرکەوت وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێم وتیان کە ئێمە بەدواداچوون بۆ ئەم بابەتە ئەکەین هەوڵێن کە شەن بگەڕێتەوە بەر خوێندن وەزارەتی پەروەردە هاتە بەر سەر هێڵ؟ نەوەڵا هیچ هینێکیان نەبوو هیچ جوابێکیان نەبوو هیچ جوابیان لێ نەگێڕاوینەتەوە بەس ئەوە نەوترا کە وەزیری پەروەردە وتێتی شەن بگرێتەوە بەر خوێندن هیچ هەڵوێستێکیان نەبووە بۆمان و بچەن بزانن لە چ مەکتەبێکا بخوێنێتەوە. واتە تا ئێستا پەیوەندیان پێوە نەکردوون؟ نا هیچ پەیوەندیان نەکرد و ئیتر کە وان پەیوەندی نەکەن من چۆن پەیوەندی بکەم کاک دیلان؟ هەوڵی چتان بۆ یاوە بۆ بابەتی خوێندنی ئەمساڵی؟ وەڵای ئەگەر بوار برەخسێ و بتوانێت وەزیری پەروەردە بۆی برەخسێ هەر لێرە بێت جونێر بمێنێتەوە باشترە چکم ئەزانم لێرە فێری زۆر شتی باشتریش هەبێت شەن. دەسەکانت خۆش بێ مامۆستا تۆ مامۆستای کوردیت چاڵشیتان لەگەڵە چیتان بۆ کردووە و چۆنت ئاستی ئێستا؟ سەرەتا زۆر بەخێر بن کاک دیلان ئەمەوێ سوپاسی ئێوە و کەناڵی 964 بکەم چونکە بوونە هۆی ئەوەی کە ئێمە شەنگیان بناسین ئێمە چیرۆکی ئەم کچە سەرەتا بۆ ئێمە ئەوەمان پێڵێ کە هەرگیز نەخۆشی و سەختیەکان نابنە ڕێگر لەبەردەم ئەوەی کە ئێمە بەرەو هەنگاوە گەورەکەمان هەنگاو بنێین. سەرەتا ئێمە شەنگیان کە ناسیمان بەداخەوە بەهۆی بارودۆخێکی ناخۆشەوە لە خوێندن دابڕابوو، بەڵام ئەم ئەو ورە زۆرە، ئەو توانا زۆرەی کە شەنگیان هەیبوو، ئەو ئارەزووە زۆرەی کە بۆ خوێندن و فێربوون هەیبوو، ئێمە لە چاوەکانیا ئەمان بینی، بۆیە بە هەوڵ و مانووبوونی خۆی و خێزانە بەڕێزەکەی و هەروەها ئێمە وەک مامۆستایانی قوتابخانەی جونیەر. توانیمان ئاستی شەنگیان بەرەو ئاستێکی زۆر باش بین سوپاس بۆ خوا هەم لە خوێندن هەم لە نووسین و هەروەها من وەکو مامۆستای کوردی سەرەتا ئێمە لە فێربوونی پیتەکانەوە دەستمان پێکرد و دواتر بڕگەکان و خوێندنەوەی وشەکان و لە ئێستایا لەوەیان کە ڕستە بخوێنێتەوە. ئێستا توانای خوێندنەوەی باشە؟ توانای خوێندنەوەی باشە، بەڵام لەبەرئەوەی ئاستی شەنگیان ئاستێکی سەرەتایی بوو، سەرەتا تەنها ئێستە وشەکان ئەخوێنێتەوە و دواتر هەوڵی لەگەڵا ئەین بۆ ئەوەی بەرەو پێش بچێ بەرەو خوێندنەوەی ڕستەکان و دەقی درێژتر. دەستی ئێوەش خۆش بێت. مامۆستای ئینگلیزی چۆنە ئاستی لە ئێستایا؟ سەرەتا بەخێر بێن سەرچاوان. ئاستی شەنگیان بە ڕەچاوکردنی بارودۆخی سەرەتای زۆر زۆر گۆڕاوە لە خوا بەزیا بێ. لەبەرەی شەنگیان لە ناخیا هیوایەک هەیە لە چاوەکانیا ئەیبینی زۆر زۆر دڵم پێی خۆشە زۆر زۆر شانازی پێوە ئەکەم و ئاستیشی ئێستا زۆر زۆر باش بووە وەکو مامۆستا ئاماژەی پێ ئێمە لە پیتەکان و لە دەڵەکانوانێ دەستمان پێ کردووە پاشان ئێمە سەرنجمان خستۆتە سەر ئەوەی کە بتوانێت بخوێنێتەوانێ و ئاستی زۆر زۆر لەخوا بەزیا بێ بەڕوو پێش چووە. دەستی ئێوە خۆش بێ. نەوەی بگەڕێمەوە لای دایکی شەن، لە مای ڕابردووە ئێوەتان کە چارەسەری دیکەی ماوە، نەشتەرگەری تری دیکەی ئەوێ، چیتان بۆ کرا بۆ ئەم بابەتە؟ وەڵاهی تەلەفۆن بۆ جێگری وەزیری پەروەردە بڵێم تەندروستی پەیوەندی پێوە کردین وتی ئاستی نەخۆشی و مناڵە چیە وتمان نەخۆشی هیوایە نەخۆشی دکتۆر خالیدە ئەمە سێ نەشتەرگەری بۆ کراوە سێ نەشتەرگەریشکەی بۆ کراوە لە بڵێن مانگی حوتەوە پارەوە بۆم سەرەمان بۆ داناوە سەرەی نەهاتووە وتی ڕسمی ئەو وەرەقەی دکتۆرمان بۆ بگرن و بینێرن ڕسمی وەرەقەکەمان گرت بۆمان نارد تر وتی دەستان خۆش بێ پێمان گەشتووە تا ئێستا هیچ جوابێکیان نەبوو هیچ هەڵوێستێکیان نەبووە. مانگی چەند بوو ئەم قسەی کە لەگەڵ جێگری وەزیری پەروەردەیا کردن؟ ڕۆژی عارفەی ڕەمەزان بوو. ڕۆژی عارفەی جەژنی ڕەمەزان. جەژنی ڕەمەزان بوو بەڵێ. ئیتر لە ماوەیەشا نامەیەکمان بۆ نارد بەڕێز وتوتە هینە جوابتان لێ ئەگێڕینەوە بۆ نەشتەرگەری شەن. هیچ جوابیان ناوینەتەوە تا ئێستا هیچ نە جوابیان ناوینەتەوە نە هیچ نامەیەکیشان بۆ ناردوینەتەوە تا ئێستا نەشتەرگەریەکەشی بۆ نەکراوە. باشە ئەو ئێوتان سەرەمان داناوە لە ماوەی ڕابردووە سەرەکە بۆ کەی بوو؟ بۆ بەری نەکەوتوە تا ئێستا مانگی چەند نووسیتان ئێوە سەرەکە؟ پار مانگی حەوت بوو نووسیمان پار مانگی حەوت نووسیمان خۆی دکتۆر خالید وتی لە سێ مانگیش تێپەڕێ موشکیلە نیە ئیتر وای سەوا ساڵێک و مانگێکە سێ جار چوومەتەوە بۆ خەستخانەی شار چوومەتە قاتی خوارەوە ئەڵێم ئەڵێن ناوی لە سیستما هەیە بەسەرەیە چوشمەتەوە بۆ عیادەکە بۆ لای دکتۆر خالید ئەڵێ تێچووەکەی زۆر زۆرە. تێچووەکەی چەندێکە؟ 10 ملیۆن. ئیتر بێ لەوە ئەگەر مانەوەی دوور بە بخرێتە عینای مورەکەزەوە ئیتر مانەوەی لە خەستخانە چ نەبمێنێتەوە ئەمانە هەمووی پارەیە. چییە دیاری کراوی و نەشتەرگەری کێ بۆ یەکەن؟ کیسی ئاو ئەم جارە کیسی ئاو لەسەری دروست بووە. لەسەری دروست بووە. بەڵێ ئەم جارە کیسی ئاو وەرەمەکە نییە وەرەمەکە هەڵی ناوەتەوە شکور ئەم جارە کیسی ئاوە. دەستەکانت خۆش بێ. دەستت خۆش. بەڵێ ئەوەی کە گوێبیستی بوون ئەمە تایبەتە بە خاتوو شەن کە لە ئێستادا توانێ بخوێنێ و تەوە بنووسێت و وردە وردە ئەچێ بەرەو پێشەوە ئەو ئارەزووی خوێندن بوو ئێستا سەرقاڵی خوێندنە بەو هیوایەی هەم وەزارەتی پەروەردە هەم وەزارەتی تەندروستی لەسەر کەیسی شەن بێنە سەر هێڵ تاکو ئەمساڵی نەفەوتێت بۆ خوێندن هاوکات ئەو نەشتەرگەریەشی کە ساڵێک زیاترە چاوەڕێیەتی و سەری بەرنەکەوتووە ئەوەشی بۆ چارەسەر بکرێت.